کاتە تان باش لە بیرکاری پۆلی هەشت و بەشی دووهەم وانەی پێنجەم باسی شتەڵکردنی بڕێکی جەبری بە بەکارهێنانی کۆلکەی هاوبەش دەکەین. لە بڕێکی جەبری ئێمە پێویستە چەند خاڵێک باز بکەین. یەکێک لەوانە شتەڵکردنی بڕێکی جەبری بە بەکارهێنانی گەورەترین کۆلکەی هاوبەش، واتە ئەگەر بمانەوێت بڕێکی جەبری شکار بکەین لە ڕێگەی گەورەترین کۆلکەی هاوبەش بۆ ژمارەکە یا بۆ بڕەکە بەکاردێنین. ئێستا ئەگە بێت و ئەمە لە تێبینیەکدا ڕوون بکەینەوە، ئەگەر گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوان ژمارەکان وەربگرین، مەگەر بمانەوێت گەورەترین کۆلکەی هاوبەش وەربگرین، گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوان ژمارەکان وەردەگرین، پاشان هەر ڕادەیەک دابەشی کۆلکە هاوبەشەکە دەکەین. ئەگەر ئێمە لێرە سەیری کەین، لە نمونەیەکدا ڕوونمان کردۆتەوە 8 س ک 24. باشە، ئێستا لێرە ئەمە ئەگەر بێت و گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوانەمە وەربگرین لە نێوان ژمارەکان هەیە 8 و 24، کەواتە گەورەترین کۆلکەی هاوبەشمان 8ە. 8 گەورەترین کۆلکەی هاوبەشە. ئێستا ئەگەر بێت و گەورەترین کۆلکەی هاوبەشەکە 8ەکە وەربگرین، 8 لێرە، کەواتە پێویستە 8 س ک جارێک دابەشی 8 24ەکە جارێک دابەشی 8 دەکەین. ئێستا ئەگەر بێت و ئەمە ڕوون بکەینەوە سەیر دەکەین، لێرە ئەگەر بێت و 8 8 دابەشی 8 دەکاتە 1، واتە 8ەکە نامینێ، دەبێتە 1 لەسەر 1ش هەر دەکاتەوە 1، تەنانە نرخی سینەکە دەمینێتەوە. ئەم جارە 24ەکە 24 دابەشی 8، بەسەر 8دا دەکاتە 1، بەسەر 24دا دەکاتە 3، کەواتە 3 دابەشی 1 هەر دەکاتەوە 3. ئەم جارە لێرە چی دەکەین؟ کەواتە بڕاو بەشەکەمان 8 س ک 24، ئەمە گە نمونەکە بنووسینەوە. ئێمە گەورەترین کۆلکەی هاوبەشەکەمان 8ە، کە 8 لێ وەربگرین، لێرانە 8 لێ وەربگرین، کەواتە 8 دابەشی 8 بە 3 دەمینێتەوە، ک 24 دابەشی 8مان کرد 3 مایەوە. ئەمەش نمونەکەیە. ئەگەر بێت ئەمە ساغ کەینەوە، بزانین هەمان ئەنجامی سەرەوە دەرەچێتەوە کە لە نمونەکە باسمان کردووە. 8 س ک 3ەکەمان نووسی، کاتە 8 س 8ەکە زەربی ناو کۆانەکەن 8 زەربی س 8 زەربی 3، 8 زەربی س ک 8 زەربی 3، 8 س هەر دەکاتەوە 8 س ک 8 زەربی 3 دەکاتە 24. ئەوەش سەیریکە کە ساغمان کردێتەوە. ئەگە سەیریەرە بکەن، ساغمان کردێتەوە هەمان ئەنجام دەرچووە کە لە نمونەکەدا نووسیمانە. ئێستا ئەگە بە نمونەیەکی تر ڕوونی کەینەوە، لێرە 32 دال 2 ک 16 دال 7 کەم 8. ئەگەر بێت و لێرە بزانین کام ژمارەی هاوبەشە، لێرە ژمارە هاوبەشمان لە نێوان 32 16 و 8 ژمارە هاوبەشەکە 8ە، کەواتە 8 گەورەترین کۆلکەی هاوبەشە لە نێوان ئەو سێ ژمارە لە نێوان 32 16 و 8. ئەگەر بێت و 8 بە هاوبەش وەربگرین، بڕەکەمان نووسیوەتەوە خۆی 32 دال 2 زائدەن 16 دال 7 کەم 8. ئەگەر 8 بە هاوبەش وەربگرین، 32 دابەش 8 دەکاتە 4 دال 2 وەکو خۆی، کۆ 16 دابەش 8 دەکاتە 2 دال 7 وەکو خۆی، کەم 8 دابەش 8 دەکاتە 1. ئەگەر بێت و ئەمە ساغ بکەینەوە، ئەمە ساغەکەینەوە، ئەمە لێرە دەنووسینەوە. 8 زەربی ناو کەوانەکەی کەین، 8 لێکدانی 4 دال 2 زائدەن 8 لێکدانی 2 دال 7 8 لێکدانی 1 ئەکەن. 8 زەربی 4 دال 2 دەکاتە 32 دال 2 زائدەن 8 لێکدانی 2 16 دال 7 کەم 8 لێکدانی 8 دەکاتە 1. کەواتە ئەگە سەیری کەین هەمان ئەنجامی نمونەکەی سەرەوە دەرچوو، کەواتە کە ساغمان کردێتەوە بۆمان دەرچووە کە ئەمە بە ڕێگەیەکی ڕاست و دروست شکارمان کردووە. ئێستا باسێکی ترەکەین شتەڵکردنی بڕێکی جەبری بە بەکارهێنانی کۆلکەی هاوبەش. ئەم جارە بڕی جەبریمان هەیە، واتە ژمارەشی تێدایە و پیتیشی تێدایە. ئێستا ئەگە بێت و بڕی جەبری
شیتال بکن و با کارنامه کل که هاو باشی سه سینتوان سه کنو سینتوان پنج کم شش سینتوانی دو که تبر هاو باشه که است سه لنوان جمعه کنده گورترین کل که هاو باشه با جمعه چند سه نو شش ام جارش گورترین هزی هاو باشیش مانه و تا با گره و که گورترین کل که هاو باشه که چنده سینتوانی دو که تا کل که هاو باشه که سه که لگه سینتوان دو که لگدن دکه اینده که تا سه سینتوان دو که تا گورترین کل که هاو باش با برا سه سینتوان دو اگر به توری بگرین ام برا زبریه سه سینتوان سه که نو سینتوان پینس کم شش سینتوان دو سه سینتوان دو با هاو باش بگرین سه زر ده باش سه یک دکه سینتوان سه ده باش سینتوان دو سینتوان یک دکه که نو ده باشی سه دکه تا سه سینتوان پینس ده باش سینتوان دو دکه تا سینتوان سه کم شش ده باشی سه دکه تا دو سینتوان دو ده باش سینتوان دو دکه تا سینتوانی صفر سینتوان صفر کش دکه تا یک یکیش ننسی تنها دوکه دنسینا اگه به تو باسه که کوب کنه ایما باسی چی من کرد باسی گورتین کل که هاو باش من کرد گورتین کل که هاو باش بکر دینیم با اشتال کردیم بری زبری و تا اگر به جماره بیوری بگرین گورتین کل که هاو باش با جماره که ورده گرین باسی که تر من کرد باسی کل که هاو باش من کردم زاره لنوان برو جماره و تا اگر هز منه بو و تا اگر پیت منه بو لگل جماره ام زاره کل که هاو باش من بکرنه با برگی زبری سپاس با گوی گرتن تن.